باس لە یاریکردنەکەین لای منداڵ یانی هەمیشە وتومانە منداڵ ئەبێ لە تەمەنی خۆیدا بتوانێ بە شێوەیەکی باش ئەو کاتانەی کە هەیەتی پەیوەستە بە کاتی خەوتن بە کاتی جێبەجێکردنی وانەکانی بە کاتی نان خواردنی بە ئاگابوون لە تەندروستی ئەبێ کاتێکیش دیاری بکەی بۆ یاریکردن بۆ منداڵە یاریکردنەکانیش بە پێی قۆناغەکانی تەمەن گۆڕانکاری تیایە ئەم یاریکردنانە لەوانە لە قۆناغی سەرەتاییە ئەرکێکی دایک و باوک بێ کە بتوانن چ کاتێکی بۆ دیاریەکەن و ئەو یاریانەش چییە کە بۆ منداڵەکانی دابینەکەن ئەوەی کە من ئەمڕۆ پرسیاری زۆرینەمانە ئەوەیە کە ئایا یاریکردن مۆبایلەکەی بێینە دەستی و تر نان نەخوات و ئەمە یاری لەگەڵەکەین یان ئێمە بتوانین کۆمەڵێ یاریەکان بێنینە بەر دەستی بەرکەوتنی هەبێت و بتوانین کاتەکانی لەگەڵیا بەسەر بەرین و خۆشی ببینێ ئەمە پرسیارێکە کە ئێستا بە داخەوە زۆرمان بە دەستیەوە ناڵێنین لەبەرەوەی بەس لەبەرەوەی کات کاتەکانمان بۆ بگەڕێتەوە مۆبایلەکەینە دەست مناڵەکانمان ئێمە لەگەڵ ئەم پرسیارانەیە و چەندین پرسیاری تر بۆ یاریکردن لای منداڵ میوانداری زۆر بەڕێز مامۆستا باخان یاسینمان کردووە وەکو ڕێنماییکاری پەروەردەی منداڵ کە ئێستا لە ستۆدیۆیەکە بەڕێزیان بفەرموێت. فەرموو مامۆستا. بەخێربێی سەرچاو. بەخێربێی مامۆستا. زۆر زۆر بەخێربێی سەرچاو. فەرموو. بەخێربێی. بەخێربێیت. بەخێربێی مامۆستا. سەرچاو باشی بەڕێزت. زۆر زۆر بەخێربێیت. لە دەستپێکەکەمانا باسی خوێندکارە سەرکەوتنەکانمان کرد یانی گەیشتن وەکو مامۆستایەک تۆ چ پەیامێکی هەیە بۆیان پێمان خۆشە تۆش پیرۆزباییان لێ بکەیت. سڵاوتان لێ بێ بەیانیتان باش. بەیانی باش. وەڵا ئیشەڵا سەرکەوتوو بوون تەمەن درێژ بن بتوانن بە ئاواتی خۆیان بگەن و ئەو قوتابیانەشی کە ئەمساڵ لە پۆلی شەشن چاویان لێ بکەن ئەزموونی ئەوان وەرگرن بزانن ئەوان بە چ ڕێگەیەک سەعیان کردووە، بە چ ڕێگەیەک گەشتوون بە ئامانجی خۆیان، گەشتوون بە ئاواتی خۆیان، ئەمە ببێتە نموونەیەکیش بۆ ئەمان. سپاس بۆ تۆ، بە هیوای سەرکەوتن بۆ هەموو خوێندکاران و لە هەموو قۆناغەکانی ژیانیانا. بە هیوای. بێینە سەر تەوەرەکەی ئەمڕۆمان، باسی یاریکردن ئەکەین لای منداڵ، مەبەستمان چییە لە یاریکردن مامۆستا؟ یاریکردن هەر لە سەرەتای تەمەنی مناڵەوە یاریکردن دەست پێ ئەکات، بەڵام ئێمە لەبەر ئەوەی مناڵ بچووکە کاردانەوەی نییە بۆ یاریکردنەکان، ئێمە وا هەست دەکەین کە هیچ کاریگەرییەکی نییە، بەڵام مناڵ هەتا شەش مانگی یەکەمیش ئەگەر دیقەت بەی بە دەستەکانی هەر بەو جوڵەی دەستی بە چاوی بەمە داوای یاری ئەکات، زۆر جار ئەڵێن وەڵا هیچ کێشەیەکی نییە کەچی هەر ئەگری، بێ ئاگا لەوەی کە مناڵ پێویستی بە یارییە. ئەگەر لە تەمەنی بچووکەوە دەست پێ بکەین بە پیشاندانی ڕەنگەکان، شەیپەکان، قەبارە جیاوازەکان، چەندێک هیچ کاردانەوەیەکی نییە، بەڵام یاری کردن وا ئەکات کە خانەکانی مێشکی مناڵ بەرەو زیندووبوونەوە بڕوا، بەرەو چالاکبوون بڕوا، چونکە ئەمە خانە کۆمەڵێک خانە لە مێشکیایەتی هێشتا ئاکتیڤ نەبووە، بەو یاریکردنەی کە دایک و باوک لەگەڵی ئەکات، بەو شێوازی جووڵە و بەخێوکردنەکەیشی تەنانەت هەموو ئەتوانین بیکەینە یاریکردنێک تاوەکو ئەم مناڵە بتوانێت کۆمەڵێک کاریگەری لەسەر مێشکی دانێت لەسەر جەستەی لەسەر کەسایەتی دانێت. باشە وا هەیە ئێمە بتوانین دەستنیشانی کەین بڵێین بۆ منداڵ ئەم یاریانە زۆر زۆر باشە کەواتە لە ماڵەوە دایک و باوکەکان یاخود بۆ نمونە ئەو کەسانەی لە باخچەکان ئاگایان لە منداڵەکانە دواتر لە قوتابخانەکانە گرنگی زیاتر بەم یاریانە بەن؟ ئەکید کۆمەڵێک یاری هەیە کە هەر یاریەک پەیامێکە بۆ ئەم مناڵە. یاری لە چەند لایەنێکەوە کاریگەری لەسەر مناڵ هەیە، ئەگەر بێینە سەر ئەوەی کە مناڵ لە تەمەنی دوو ساڵیەوە کە دەست ئەکا بە یاری کردن، بۆ نمونە دەست ئەکا بە یاری میکانۆ، یا کۆمەڵێک یاری هەیە کە لە کۆنا کراوە ئێستا بەداخەوە بەهۆی ئایپاد و مۆبایلەوە ئەم یاریانە کەم بۆتەوە. بۆ نمونە ئەوسا ئێمە جاران چاوشارکێمان ئەکرد، یاری سێڕسکێنمان ئەکرد، یاری ماروپەیژەمان ئەکرد، یاری خەتخەتێنمان ئەکرد، ئەمانە هەمووی پەیامی تیا کرد، بەداخەوە لە ئێستا ئەم یاریانە کەم بۆتەوە بەهۆی ئایپاد و مۆبایلەوە، کۆمەڵێک یاری هەیە لە لایەنی ئەقلیەوە، لایەنی دەروونیەوە، کۆمەڵایەتی، جەستەیی هەمووی کاریگەری لەسەر مناڵ دانێ. ئەگەر بێینە سەر یاریکردنی خودی یاریکردن لە ڕووی ئەقلیەوە کاتێک مناڵ یاری ئەکات تەواوی پرۆسە ئەقلیەکانی بیرکردنەوە و سەرنجدان و خەیاڵدان و بڕیاردان هەمووی لە یاریە دەستەبەر ئەبێت بۆ نمونە کاتێ تۆ ئەتوان یاریەکی ماروپەیژە بە مناڵەکەت ئەکەی ئەم یاریە گەر لەناو باخچەکانە هەبێت ئەزانی چ کاریگەریەکی باش دروست ئەکات تۆ ئەم یاریە فێری ئەکەی و ئەبێت سەرنج بات کە بەم پەیژەیە سەرکەوێتە ئەچێتە سەرەوە کە گەشتە سەرەوە سەیرەکەی ئەبێ بێتە خوارەوە لەبەرەوەی مارەکە ئەیخوات وانیە؟ ئەمە فێری چی ئەکا؟ لێرە پەیامێک ئەیگەیەنین بەم مناڵە کە تۆ مەرج نییە هەر بەرەو سەرکەوتن بڕۆی ئیتر هەتاوەکو کۆتایی لەسەر لوتکەیا بمێنیتەوە بۆی هەیە ڕۆژێک شکست بێنی بەرامبەرەکەت یەتە شوێنت هەر ئەمە جوڵاندنی هەر هەستەکانی جورە مناڵیشە. لەلایەنی دەروونیەوە کاریگەرێکی زۆر باش ئەکاتە سەر مناڵ هەستەکانی بەکار ئەهێنێ مناڵ توڕە ئەبێ لە یاریکردنا هەڵچوونی هەیە خۆشەویستی ئەبەخشێ ڕۆڵ ئەبینێ زۆرجار تۆ لە کاتی یاریکردنا ئەگەر بکرێت ئەمە بکرێتە بەرنامەیەک لە باخچەکانا بۆ نموونە هەر ئەو یاریانە نەبێت کە حازرن وەرە دادەکە خۆی یاری بە مناڵەکان بکا ماڵە باجەنەیەک دروست ئەکات دوو ماڵیان هەیە ئەم مناڵانە لێرا پەیامێک ئەگەیەنێ ئەم ئەم ئەچێت بۆ ماڵی ئەو ئەگەر بیرتان بێت جاران خۆشمان ئەڵێ تەق تەق وانیە لە دەرگا ئەیات ئەبێ دەرگای لێ بکات و ئینجا ئەمە جوانترین پەیامە کە تۆ بەم مناڵی ئەگەیەنی کە تۆ چویتە هەر شوێنێک ئەو سنوورێکی هەیە ئەبێ تۆ لە دەرگا بی هەتا ئەو ئیزنت نایە تۆ ناتوانی بچیتە ژوورەوە ئەمە هەمووی پەیام ئەگەیەنێ بە بەرامبەر ئەگەیەنێ کەواتە بە وانەکانی ژیان لە ڕێگەی یانەکە ئەتوانیت یاریەکانەوە لە فێری ڕێی مناڵان ئەکید بکرێت. ئەکید لە ڕێی یاریکردنەوە وانەکانی ژیان بەهاکان پرەنسیپەکان سنوورەکان باشە. هەموو ئەمانە لە ناخی مناڵا لە ڕێی یاریکردنەوە ئەتوانی بچەسپێنی هەم لە باخچە هەم لە قۆناغی زۆر باشە مەکتەبە. با بێینە سەر قۆناغەکانی تەمەنی منداڵ هەتا بزانین یاریەکان چۆنە یانی گەر لە قۆناغی سەرەتاییەوە بێ ئێمە گەر لە ڕابردووە بزانین مناڵ بوو لەناو بێشکەیا بوو یانی لەناو بێشکەکەیا بەسەر بێشکەکەوە کۆمەڵێ زەنگۆڵەیان گۆڵەواسی یانی هەم چاوی مناڵەکەی دەستی بۆ برد زۆر جار پێکەنی زۆر جارە گریا لەمەوە مناڵ ڕاها لەگەڵ یاریکردنەکان دوایی لە قۆناغی دووەما یەتە لای دایک و باوک ئێمە چۆن بەپێی قۆناغەکان یاریەکان بۆ مناڵ دیاری بکەین؟ بەپێی قۆناغەکان پرسیارێکی زۆر جوانە ئێمە لە سەرەتای مناڵ ناکرێت ئێمە هەموو یاریەک بمانەوێت هەموو یاریەک لەگەڵ مناڵەکانا بکەین بەبێ ئەوەی گوێ بەینە تەمەنەکەی چ تەمەنێکە لە تەمەنی بچوکیا وەک وتم ئەو یاریانەی کە نەرمن ئەو یاریانەی کە ڕەنگاو ڕەنگن ئەو یاریانەی کە shape ەکانیان جیاوازە ئەم یاریانە لەگەڵ مناڵا ئەکرێت بۆ ئەوەی کە بتوانێت جارێ ئاشنا بێت بە دنیای دەرەوە دواتر کە ئەچێتە باخچە کۆمەڵێک یاری پێکەین کە ئاشنا بێت بە پەیوەندیە کۆمەڵایەتیەکان چونکە مناڵ تەواو چۆتە ناو کۆمەڵگە ئەبێ فێری ئەوەی بکەی کە یاسا و داب و نەریتەکان چیە فێری ئەوەی بکەی کە چۆن پەیوەندی دروست کات لەگەڵ هاوڕێکانیا فێری ئەوەی بکەی کە چۆن یارمەتی هاوڕێیەکی بات کە خاوەن پێداویستی تایبەتە چونکە تەواو مناڵ چۆتە ناو ژینگەیەکەوە کە جیاوازە لە ژینگەی خێزان ئەتوانی بۆ نمونە یاریەکی لەگەڵا بکەی چاوشارکێی لەگەڵا بکەی عەفو چاوبەستنەوەی لەگەڵا بکەیت لێرەوە ئەو پەیامە ئەی بە مناڵ ئەگەر هاوڕێیەکت لە مەکتەب لە باخچە کەم بینا بوو یاخود نابینا بوو تۆ چۆن مامەڵەی لەگەڵا ئەکەیت لێرە پەیامێکمان گەیاند بە مناڵەکە جا عەفو تکایە قسە ئەگەر ماوە فەرموو. کاتێک ئەچێتە قۆناغی مەکتەب فێری کۆمەڵێک یاری تری ئەکەی بۆ نموونە وەرزش ئەخوێنێت فێری بردنەوە دۆڕانی ئەکەی کە کاتێک تۆ یاریەک ئەکەی لەگەڵ کڵاسەکەی بەرامبەرتا ئەگەر دۆڕانت نابێت پێت ناخۆش بێت نابێت ئەگەر بردتەوە نابێت گاڵتە بە دۆڕاوەکە بکەیت ئەمانە هەموو فێرکردنی دایک و ئەکەوێتە سەر شانی دایک و باوک کە چۆن فێری منداڵەکەیان ئەکەن یاریەکان. مامۆستا باخان بە قسەکەی جەنابت زۆر جار ئێمە لە ڕێگەی یاریەکانەوە وانەکانی ژیان فێری منداڵان ئەکەین هەندێک جار بەڵام منداڵ پێی خۆشە لە یاریە زۆر ئازاد بێت و تۆ ئەوەنە مەبەستت فێرکاری نەبێت ئەو زیاتر پێی خۆشە ئەو دڵخۆشی و هەستەکانی خۆی دەربڕێت. تۆ چۆن ئەتوانیت لەم مەجالە سوود وەربگریت لەگەڵ ئەوەی کە ئەو دڵخۆشە، هەیەجان دەرئەبڕێت، شادی و دڵخۆشی خۆی دەرئەبڕێت، واشی لێ بکەیت کە فێری بکەیت، واتە فێرکاریەکە ئاوێتەی پرۆسەکە بکەیت. بۆ نموونە هەندێک جار مناڵ یارییەک ئەنجامەدا یاسای تیایە ئایا تۆ هەر ئەبێ ڕێگەی پێ بەی ئەو ئازادی و سەربەستی خۆی لەوێیا بنوێنێت چون ئەو حەزەکا هەموو شتێ بە دڵی ئەو بێت تەنانەت لە یارییەکانیشا یان نە بۆ نموونە هەنێک جار ئەبێ لە ڕێگەی یارییەکەشەوە تۆزێک ئاوا سنوورداری بکەی فێری یاساشی بکەیت. ئێمە لێرەیا ئەبێ نابێ وەک یاسا ئەم یانی داینێین بڵێین ئەمە یارییەکە بەم شێوەیە تاوەکو بە وشکی سەیری یارییەکە نەکا ئەبێ ئێمە پەیامێک لە پشتی یارییەکەوە هەبێت باشە یانی چێژ ئەم وەرگرێت پەیامە خۆشی چۆن ئەکرێ فێری کەی بێ ئەوەی کە بێزاری کەیت؟ ئێمە بە نمونەیەک وەک وەک خۆمان یانی ئێمە کاتێک ئەبینێ مناڵەکە ئەبینێ ئێمە هاوکارین ئێمە بەخشندەین ئێمە لێبوردەین کە ئەو سەیری ئێمەی کرد وەک دایک و باوک ئەمە لە ناخیا ئەچەسپێت کە لەگەڵ لە ناخیا چەسپی کە لەگەڵ هاوڕێکەیا یاری ئەکات ناتوانێ یاسا شکێنی بکا ناتوانێ لێبوردە نەبێ ناتوانێ خۆش هاوسۆز و هاوخەم نەبێ لەگەڵ هاوڕێکەیا یانی ئێمە ئەبێ سەرتا لە خۆمانا کۆمەڵێک نموزەجی جوانمان هەبێت ئەمە بە دەم ناکرێت ئەبێ بە کردار مناڵەکە بینیبێتی ئەو کاتە کە چووە ناو پرۆسەی یاریکردنەوە هەم چێژ ئەبات هەم یاسا شکێنیش ناکات. زۆر کات ئێمە منداڵ کە ئەبینین لە خێزانێک کە یەتە دەرەوە ئەگەر بچێتە پرۆسەی خوێندنەوە یان تێکەڵی دراوسێکەی و مناڵانی کە بێ ئەڵێ ئەم مناڵە پێناسی خێزانەکەی ئەکات چۆن پەروەردە کراوە لە ڕووی یاریکردنیشەوە بێگومان ئەمە بێ کاری لەسەر بکرێت بۆ هەتا ئەو قۆناغەی تر مناڵ خۆی حەزەکات تێکەڵی مناڵی تر بێت بۆ یە بەرکەوتنەکانی هەبێت یانی ڕێزی یاریەکان ئەگرێ لە مناڵی کە نایات قسەی نەشیاو ناڵێت یانی ئەمانە هەمیشە بەرکەوتنمان هەبووە لەگەڵ ئەم جۆرە مناڵانە لەناو خوێندنگا. هەمیشە لە کاتی خۆیا یاریەکانی ئەکا نەک لە وانەکانی دوورکەوێتەوە کەواتە خێزان تا چەند سەرچاوەیەکی گرنگ و پتەوە بۆی کە مناڵێکی تەندروست بخاتە ناو کۆمەڵگا و وە بتوانێ ئەو مناڵەش لە قۆناغەکانی ترا پشت بە خۆی ببەستێت. خێزان کاریگەریی زۆر زۆری هەیە لەسەر مناڵ کە بەداخەوە خێزانی لە ئێستایا بەهۆی سەرقاڵی و دەوام و کاتێکی زۆر لە دەرەوە و دایک و باوک کە یەتەوە هیلاکە ئەو پەیوەندیە توندوتۆڵە لە بەینی دایک و باوک و خێزانا نەماوە کە ئەمە کاریگەریەکی زۆر سلبی خستۆتە سەر خێزانیش و کۆمەڵگە زۆر جار ئەڵێ چی یانی قسەیەک هەیە کە ئەیبستی لە لایەن دایک و باوکەکانەوە ئەڵێ منداڵەکەم ئەوەندەی هۆگری ئیشکەرەکەمان ئەوەندە هۆگری من نییە ئەوەندەی کاریگەرە بۆ ئەوەندە کاریگەر نییە بە من ئەمە کارەساتە بۆ وایە چونکە پەیوەندیەکی توندوتۆڵ لە بەینی دایک و باوکەکان و مناڵا نەماوە وردە وردە پەیوەندیەکە لاواز ئەبێت ئەم مناڵە ئەوەی لە چواردەوری ئەیبینی ئەوە لە ناخی ئەچەسپێ و ئەوە ئەیاتەوە بۆیە زۆر گرنگە پەیوەندیەکی بە شێوەیەک پەیوەندیەکی توندوتۆڵ لە بەینی خێزان و دایک و باوک و مناڵەکانا هەبێت کە ئەم مناڵە بتوانێت قسەکانی دایک و باوک وەرگرێت ڕەفتارەکانیان وەرگرێت کە تۆ نایبینی ئەم دایک و باوکە نابینێت ڕەفتارێک ڕەنگە دایک و باوکێکی زۆر باشیش بن بەڵام لەبەر سەرقاڵیان و کە مناڵەکە هیچ کارێکی لەوان نەبینیوە بۆ نمونە بەخشندەیی لێ نەبینیون مامەڵەکردنی لەگەڵ چواردەور لێ نەبینیون پەیوەندی باشی لێ نەبینیون چونکە کاتێک یەتەوانێ هیلاکە مناڵ نوستووە کە هەڵئەستێت بەیانی ئەچێت ئەم ئەچێ بۆ مەکتەب ئەو ئەچێ بۆ دەوام یانی دایک و باوکەکە بۆ خۆی کەسایەتێکی باشی هەیە مناڵەکە بەڵام لەبەر ئەوەی نەیبینەوە لاسایی هاوڕێکانی ئەکاتەوە لاسایی دراوسێکەی لاسایی ئایپاد و مۆبایلەکە ئەکاتەوە چی ئەبینێت وێنای ئەوە ئەکات بۆیە گرنگە پەیوەندیەکی توندوتۆڵ لە بەین دایک و باوک و مناڵەکانا هەبێت تاوەکو بتوانن کاریگەریەکی زۆر باش بخاتە سەر مناڵەکان. مادام باسی ئەو یاریانەت کرد کە لە ئامێرە زیرەکەکانا هەیە با بێینە سەر ئەمە ئێستا ئەبینین زۆر جار هەر ئەمە هەندێک لە دایک و باوکەکان هەر تەنانەت وەکو باوەڕیشیان وایە ئەڵێن ئەمە بۆ ژیری منداڵەکەم باشە ئەو یاریانەی کە لە ئایپادەکە و مۆبایلەکە و ئەم ئامێرانەیا هەیە هەر بۆیە زۆر جار ئامێرەکە ئەیا بەدەستیەوە بەڕێزت وەک خاتوونێکی ڕێنماییکار تا چەند بە گرنگی ئەزانی منداڵ کۆمەڵێک یاری دیکەش ئەنجام بات بۆی کە هەستەکانی هەر پێنج هەستەکەی چالاک بکرێت یاخود بۆ نمونە هەندێک وزەی تیا هەیە بۆی کە ئەو وزانە دەرببڕێت؟ گرنگە ئەم یاریە گرنگە بۆ ئایکیوی مناڵ بەڵام هیچ کار لەسەر ئیکیوی مناڵ ناکات ئایکیو کارەکاتە سەر چی لەبەرکردنی تەرکیزی خەیاڵکردنی بەڵام ئیکیو چیە؟ ئیکیو کە کاتێک سەر هەڵئەبڕێت پەیوەندی لەگەڵ بەشەرا ئەکات لەگەڵ شتێکی حەیەویە ئەکات ئەم پەیوەندیە ناتوانێت دروست کات کاتە ئەبێ ئەم دووجانە ئایپادەکە هەردووکیان لە گەشەیەکی ئەبێ هاوتەریبا هەردووکیان بن. بە گەشەیەکی هاوسەنگ بڕۆن ئەگەر من ئایپادەکەم یایە دەستی ڕاستە کۆمەڵێک یاری تەرکیزی تیایە ئایکیوی بەرز ئەکاتەوە بەڵام کە کاتێک هێتە لای هاوڕێکەی هی ناتوانێت بە ڕێزەوە مامەڵەی لەگەڵ بکات، ناتوانێت هاوخەمی بێت، ناتوانێت هاوسۆزی بێت، ناتوانێت یارمەتی بات، ناتوانێت لێبوردە بێت، بۆ؟ ئایکیویەکی بەرزی هەیە بەڵام ئیکیوی لەگەڵیا نەهاتووە. ئیکیو بەدەست دایک و باوکە، ئایکیو ئەو زیرەکیە کە خوای گەورە خۆی پێی بەخشیوە لە ڕێگەی چەند فاکتەرێکەوە نەک گەشەی پێیە، بەڵام ئیکیو ئەبێ دایک و باوک دروستی کات و گەشەی پێ بات. زەمینەی ئەبێ بۆ ئەو دروست زەمینەی ئەو بکرێت. ژینگەی کە تیایەتی ئیکیو دروستی ئیکیو دروست دەکات زۆر بۆیە باش. گرنگە دایک و باوک هاوشانی ئایکیوی مناڵەکانمان گرنگی بە ئیکیوی مناڵەکانیشمان بدەین. باسێکی هاوسەنگی بکەین کە باسی چەند گرنگی یاریکردن ئەکەین لەوەی کە پەیوەندیەکی خۆشەویستی دروست ئەکات لە بەینی دایک و باوک و منداڵا چونکە ئەو پەیوەندیە لە ڕێگەی یاریکردنەوە پێکەنینە هەستە جوڵانەکان بە یەکترانەوە ئەبەستێتەوە باسێکی ئەوە بکەین چۆن هاوسەنگی لە بەینی هەردوو ڕەگەزەکەیا بکەین یانی بۆ نمونە با کۆمەڵە یاری بۆ کوڕەکە سەربەست نەبێ هەموو یاریەکان ئەو بیکا بەس کچەکە بڵێ نابێ تۆ بکەی عەیبە ئەوەی کوڕانە یان نابێ انی زۆر جار نابێ نابێ ئەم مناڵە ئەترسێنێت یانی وای لێکا کە مناڵە کە چوە قۆناغێکی تری تەمەنیشیەوە لە کۆمەڵێ بابەت بترسێت یاخو تێکەڵی خوێندنگا بێ لە کۆمەڵێ شت بترسێ چۆن بتوانین ئێمە ئەو کەشە و ئەو ژینگەیە بە هاوسەنگی بۆ چ بۆ کوڕەکەی دانێین بۆ کچەکەش بە هەمان شێوە بێ یاریکردنەکان بۆ هەردووکیان بێ چونکە هەردووکیان مناڵن هەردووکیان پێویستیانە لە تەمەنی مناڵیانە ئەو یاریانە ئەنجام بەن. یاری کردن پێم وانیە بە جۆرێک بێت کە ڕەگە یانی بۆ ڕەگەز جیا بکرێتەوە گرنگە چ کوڕ چ کچ لە هەموو کەشێکا یاری بکەن بەڵام ئایا کات و شوێن و تەمەن فەرقەکات من مناڵەکەم بۆ نمونە کوڕەکە ئەچێ بۆ مەلەوانی کچەکە ئەچێ بۆ مەلەوانی بەڵام ئەبێت بۆ نمونە بزانین لە چ کاتێکە ئەچێت چۆن ئەچێت لەگەڵ کی ئەچێت بەڵام زیاتر ئەوە لە چیا خۆی ئەبینێتەوە ئەو پەیوەندی کە دایک و باوک ئەو هاوسۆزی و هاوخەمی کە دایک و باوک هەیەتی ئەو گرنگی پێدانەی کە هەیەتی بۆ مناڵەکانی وەکو یەک بێت کە کاتێک من بە مناڵەکەم ئەڵێم ئەم شتە مەکە ئەگەر هۆکارەکەیم بۆ ڕوون کردەوە ئەو کاتە لێم تێ ئەگات. بەڵام ئەگەر هەر من بڵێم مەکە مەکە عەیبە نابێت ناشرینە بەڵام بۆ ئەو گەی نەیەمێ لەم کاتەیا کەسایەتی مناڵەکەم ئەڕوخێنم یەعنی هات تۆ براکەت لە تۆ گرنگترە براکەت ئازادترە لە تۆ ئەم بیروباوەڕە نابێ دایک و باوک وا بکات کە لای مناڵ ئەم شتە دروست ببێت. باش هەر لە درێژەی پرسیارەکەی هاوکارم سەرکۆ مادام باسی ڕەگەز کرا لە منداڵا و پەیوەندی لەگەڵ یاری کردن هەندێک جار ئێمە ئەیبینین دایک و باوکەکان دێن سنوورداری ئەکەن بۆ نمونە بوکەڵە تەنیا بۆ مناڵی کچە کەلوپەلی میکانیکی تەنیا بۆ مناڵی کوڕە ئەگەر بۆ نمونە مناڵە کوڕەکە هات لەگەڵ بوکەڵێکا یاری کرد دایکەکە ئەترسێت باوکەکە ئەترسێ ئەڵێ نەکا ئەمە کۆمەڵێک بۆ نمونە خەسڵەتی کوڕانە و پیاوانی تیا کاڵ بێتەوە یان بە پێچەوانەکەیەوە ئایا بەڕاستی ئەوەی کە تۆ ئەوە بەم شێوەیە سنوورداری بکەیت ئەوەی شینە ئەوەی بابەتی تەکنیکیە دایبنی بۆ کوڕ ئەوەی پەمەییە بابەتی ناسک و ماڵە باجینە و بوکەڵە و ئەمانەیە داینی بۆ کچ ئا ئەمە دروستە بەڕاستی لە پەروەردەیا یان نا؟ بە هیچ شێوەیەک دروست نییە ئەوە ئێمە خۆمان دروستیەکەین کە کاتێک تۆ مناڵ بچووکە لە تەمەنی دوو ساڵیە ئەیبەیتە بازاڕ دەست بۆ هەر شتێک ئەبات تۆ خۆت فێری ئەکەی ئەڵێی نە ئەمە هی کوڕانە نە ئەمە هی کچانە سەربەستی کە بزانە خۆی حەزی لە چیە با حەز و خولیاکانی بێت زۆر گرنگترین شت لە یاریکردنا چیە لایەن دەروونی مناڵە لە لایەن دەروونیە چی ئەکات مناڵ بۆ کاتێکی کەمیش بێت ڕۆڵ ئەبینێت ئەبێ بە مامۆستا ئەبێ بە دکتۆر ئەبێ بە فیتەر ئەبێ بە هەر کارەکتەرێک کە خۆی حەزی پێیەتی خەیاڵەکانی ئەکا بە ڕاستی ئەمە وای لێ ئەکا حەزەکانی بەتاڵ ئەکاتەوە کە تۆ حەزی مناڵەکەت بەتاڵ کردەوە لە کۆتاییا خۆی حەزێک بۆ خۆی ئەدۆزێتەوانەوە کە ئەبێ بە حەزی سەرەکی بەڵام ئێمە لەوە ئەترسین ئەگەر ئێستا حەزی لێی بێت لە داهاتووا ئەبێ بەوە نە مەرج نییە حەزێکی کاتی مناڵانەیە یاری پێ ئەکات و دوای حەزی نامێنێت ڕەگەزی خۆی ئەدۆزێتەوە. باشە بێینە سەر قۆناغێکی تر کە ئیتر منداڵ لەو کاتەیا بڕیارەیە کە وەرزشێک یان بەهرەیەکی خۆی لە یاریکردنێکا ئەدۆزێتەوە ڕاستە یاریکردن بە گشتی بۆ مناڵ هەیە بەڵام هەندێ مناڵمان هەیە ئیتر لە خوێندنگا بێ یاخود لای دایک و باوکەکەی بێ یاخود لە کۆمەڵێ لەو خولانە بێ کە ئێستا لە خولی هاوینەین چەندین مناڵ لە خولی مەلەوانی و وەرزشە جیاوازەکانی تران چەند گرنگە لێرە دایک و باوک هەنگاوێکی تر بنێ یانی بتوانێ ئەم بەهرەی مناڵەی بە زیایە نەڕوا بۆ نموونە بیکاتە یانەیەکەوە بیکاتە شوێنێکەوە بەڵام لە کاتی پشووەکانی خۆیا بۆی کە ئەم مناڵە هەست بکات ئەو بەهرەی کە تیایەتی دەری ببڕێت ئەمە تا چەند هەنگاوێکی ترە بۆی کە ئێمە ڕێخۆشکەر بین بۆی منداڵەکانمان بەهرەکانیان بخەنە ڕوو لە ڕووی یاریکردنەوە. زۆر زۆر دایک و باوک کاریگەریی زۆر باشی هەیە لەسەر ئەوە بەڵام ئەبێ سەرەتا بزانێ کە ئایا بەهرەیە یاخود حەزە. ئەگەر بەهرەیە تۆ ئەتوانی پەرەی پێ بەی ئەگەر حەزە بە هەمان شێوە ئەتوانی پەرەی پێ بەی. چونکە لە سەرەتاوە حەزی لێیەتی. بەڵێ. بەڵام کە هاو لەگەڵیا بەردەوام بوو لەگەڵیا لەناو خۆیا بە ئەزموونی خۆی ئەبێتە بەهرەیەک تیایە. ئەبێتە بەهرەیەک تیایە. ئەمە چۆن بتوانین ئێمە پەرەی پێ بەین؟ بە کردنەوەی خولەکان کاتێک تۆ ئەبینی کە خولێکە توانای مناڵەکەتی تیایە بەڵام بە بەهرەی خۆی نەک حەزی دایک و باوکەکە زۆر جار ئەبینین دایک و باوکەکە ئەڵێ من حەزەکەم مناڵەکەم ببێ بەوە ئەبینی مناڵەکە حەزی لێی نیە بەڵام کە ئەبینێ دەورەیەک کراوەتەوە هاوشانی حەزەکەی دایک و باوکەکەیە بۆی ئەبات زۆری لێ ئەکات من چەند جار دایک و باوکە مامۆستا کە ئەیهێنم بە زۆر ئەیهێنم بۆ ئەم دەورەیە خۆی حەزی لێی نیە بەڵام من ئەمەوێت وابێت ئەمە گەورەترین غەڵەتە کە دایک و باوک بەرامبەر مناڵەکەی ئەیکات کە خۆی حەزی لێی نیە هەم بەهرەکەی خۆی تیا ئەکوژی هەم ناشتوانی ئەو بەهرەی کە تۆ حەزت لێ لە مناڵەکەتا بیچێنی چونکە بەهرە شتێک نیە کە من بمەوێت دروستی کەم ئەبێ خۆی تیای بێت من پەرەی پێ بەم. باشە مامۆستا باخان بە قسەکەی جەنابت بە حوکمی دایک و باوکی ئێمە ئێستا زۆر هیلاکە بێت لە دەرەوە کاتێک دێتەوە بۆ ماڵەوە لەوانەیە باشترین کەلوپەلی یاری بۆ منداڵەکەی ئەکڕێت بەڵام لە ژوورەکەیا دایئەنێ بۆی کە خۆی یاری بە کەلوپەلەکان بکات ئەیبا بۆ شاری یاری ئەڵێ خۆت بڕۆ یاری بکە ئەوەی کە دایک و باوک شان بە شانی مناڵەکەی دابنیشێ یاری لەگەڵا کات چوونە دەرەوە لەگەڵی دوو گۆڵی بکات چوونە دەرەوە بۆ شاری یاری بۆ نمونە بەیەکەوە لە خلیسکێنەکە ئەگەر ئەڵبەتە شوێنەکە گونجاو بوو بەیەکەوە بۆ نمونە جارێک ئەویش لەگەڵیا بێتە خوارەوە لە خلیسکێنەکە ئا ئەمانە تا چەند دەور ئەبینێت بۆ نزیک بوونەوەی دایک و باوک و پەروەردەیەکی دروستتر. زۆر زۆر دەور ئەبینێت لەبەر ئەوەی کاتێک کە تۆ ئەیتە بازنەی مناڵەکەتەوە مناڵەکەت زیاتر لێت تێئەگا خۆت بچوک ئەو ناتوانێت بێتە بازنەی تۆ لەبەرئەوەی تۆ لە ئاستێکی بەرزتری ئەوای بەڵام تۆ ئەتوانی خۆت دابەزێنی بۆ ئاستی ئەو کە کاتێک خۆت دابەزانی بۆ ئاستی ئەو پەیوەندیەکان لەگەڵیا توندتۆڵ کردەوە مناڵێک ئەبێت لە کۆتاییا کەسایەتیەکی سەرکەوتووی ئەبێت ئەتوانێت پەیوەندیەکی دروست لەگەڵ چواردەوریا دروست کات ئەتوانێت ئەو بەهرەیەشی کە تیایەتی زۆر جار تۆ لە کاتی یاریکردنا هەست بەوە ئەکەی کە مناڵەکەت چ بەهرەیەکی تیایە ئەگەر تۆ کۆمەڵە یاریەکەی بۆ بخەیتە ژوورەکەی خۆی بیکات تۆ دوایی توزانی ئەم مناڵە چ بەهرەیەکی تیایە کەوایە گرنگە هەر یاریەک ئەکەی ئەگەر کاتت نییە مادام دایک و باوکی. ئەبێت کاتی ئەوە بدۆزیتەوە کە یاری لەگەڵ مناڵەکەتا بکەیت ئەگەر ڕۆژی نیو سەعاتیش بێت ئەو یاریانەی کە هەیە ئێستا بە شێوازێکی زۆر جوان هەر یاریە کۆنەکانە بە شێوازێکی زۆر جوان دروست کراوە ئەتوانی ئەوانە نیو سەعاتیش بێت لەگەڵ مناڵەکەتا بیکەیت پەیوەندیەکی توندوتۆڵی لەگەڵا دروست کەی خۆشەویستیەک زیاد کەی لێک تێگەشتنێک زیاد کەی زۆر جار لە ڕێی یاریکردنەوە تۆ ئەتوانی لە منداڵەکەت تێبگەی لە هەستەکانی لە لەو وێنانەی کە ئەیکێشێ با بەیەکەوە بۆیە بکەین با بەیەکەوە چاوشارکێ بکەین من ئەچمە شوێنێکەوە تۆ بمدۆزەرەوە ئەم هەستی پەیوەست بوونە بەیەکەوە کەسایەتێکی زۆر جێگیر بۆ مناڵ دروست باشە دەکات. خاڵێک کە پێشتر باس کرد با ئێستا باسێکی ئێستا لەبەرەی دایک و باوکان خانمانیش ئێستا شان بە شانی پیاوان لە کارکردنان و لەوانەشە زۆربەی کاتەکانیان لە منداڵەکانیان لە دایەنگەکان دابنێن ئەو دایەنگانە زۆربەیان ئەهلی بن یاخود حکومی بۆ کاتی دەوامی کە فەرمی ئەکرێتەوە ئەم مناڵە تا سێ و چواری ئێوارە لەوانەیە لەو دایەنگایە بێ لەگەڵ دادەکانی یاریەکا نانەخوا کاتێ دایکەکە یان باوکە چێ بە شوێنی ئەیەتەوە خەوی ئەخەوێت یانی ئێمە چەند گرنگە نەیەڵین هەموو کاتەکانی مناڵ لەناو ماڵەکەیا هەر خەو بێت با بخەوێت بەڵام دوایی کە هەڵسا با بزانم چیو کردووە ئەمڕۆ یاریەکان چی بۆ کردووتە چیت خواردووە چەند گرنگە ئێمە گفتوگۆی لەگەڵا بکەین ئەو یاریانەی کردووی داتەی بۆم بکەرەوە گۆرانی چی وتووە ئەم شێوازی مامەڵەکردنە تا چەند دەرفەتێک ئەبێ کە ئێمە بتوانین لەگەڵ مناڵەکانمان زیاتر نزیک بینەوە دایەنگەکان کاتەکانمان بۆ بەڕێکەن بەڵام خۆشەویستیەکە ئەبێ خۆشمان بیبەخشین بە مناڵەکە. ئەکید ئێمە وەک دایک و باوک ئەگەر ڕێگەی پەروەردەیەکی دروست بگرینە بەر ئەبێ کۆنتاکتێکی زۆر بەهێزمان لەگەڵ دایەنگەکەیا هەبێت بزانین کە لەوێ چۆن نان ئەخوات چۆن ئەخەوێت چۆن یاری ئەکات من لە ڕێگەی ئەو یاریکردنانەوە ئەو پەیوەندیانەی کە مناڵەکەم پەیوەندی چۆنە لەگەڵ هاوڕێکانیا تا چەند ئەتوانێت هاوسۆز و هاوخەمی هاوڕێکەی بێت کە من ئەم شتانەم لە دایەنگە زانی دواتر مناڵەکەم ئەهێنمەوە لەگەڵیان پێیان ئەڵێ کەی بیخەوێنە با کەی هەستێت وا کاتەکان ڕێک ئەخەم کە هاتمە ماڵەوە منداڵەکەم خەوی نەیەت لەگەڵ من نان بخوات لەگەڵ من یاری بکات لەگەڵ من کۆمەڵێک چالاکی بکات کاتی خەوەکەی ڕێک ئەکەمەوە کە ئێستا یانی زۆر زۆر گرنگە کاتی خەوی مناڵ ڕێک بێت لەبەرئەوەی لەسەر گەشەی کۆمەڵایەتی لەسەر گەشەی مێشکی لەسەر ئەوەی کە تا چەندێک لایەنی دەروونی مناڵ کە خەوی بێت هیلاکە، توڕەیە، عەسەبیە، تاقەتی یاریکردنی نییە، بۆیە گرنگە کۆنتاکتێکی وات لەگەڵ ئەو شوێنەیا هەبێت کە مناڵەکەتی لێ دانێی، کاتێکی بۆ دیاریکەی مناڵەکەم لەم کاتەیا ئەخەوێت یاخود دایکی وا هەیە زوو مناڵەکەی ئەباتەوە مناڵەکەم مەخەوێنە با لەلای خۆم بخەوێ وانیە؟ یاخود هەنێ دایک و باوک هەیە کە بەداخەوە لەبەر ئەوەی خۆی هیلاکە ئەڵێ با بخەوێ با نەخەوێت لەبەرئەوەی هاتەوە لای من بخەوێت من تۆزێ ئیسراحەت کەم ڕاستە یانی چەند دایک و باوک بی پێویستت بە ئیسراحەتە پێویستت بەوەیە کە پشوو وەرگریت بەڵام لەسەرو هەموویەوە تۆ ئەبێ ئاگات لە کەسایەتی مناڵەکەت بێت چونکە تۆ مناڵێک پێشکەش بە کۆمەڵگە ئەکەیت نابێت مناڵێک پێشکەش کۆمەڵگە ببێ بە بار بەسەر کۆمەڵگەوە دواجار خۆت زەرەرمەندی یەکەمیت. وایە زۆر زۆر سپاس بۆ دەستت خۆش بەڕێزت وە بێت. بۆ ڕێنماییەکانت سپاس بۆ بەهیوای ئێوە ئەوەی دەستان ئیشەڵا خۆش دایک و بێت. باوکان سوودیان لە ئەم ڕێنماییانە وەرگرتبێت دەست بۆ خۆش. دروستکردنی کەشێک بۆ یاریکردنی مناڵەکانیان.